کردستان دوای 5 سالیتر چی بەسەر دێت تۆ وەک ئەو کەسایەتیە کە هەمیشە پێشبینیت بۆ ڕووداوەکان کردووە بەتایبەتی دەربارەی نەتەوە وەڵامن تەسەورەکەم داڕماوترە بێ گرانی زۆرترە بێ بەتاڵە زۆرترە بێ مافیاکان بە قوەترە بن وەڵا برا هەرچەند بڵێ ڕەشبینم بە چۆ هۆکارێک ئەوانە ئەو پێشنیارانە وەڵا برا کورد دەڵێ مانگەشە هەر لە ئێوارەوە دیارە ئێبرا 25 ساڵت بۆچی دیار نیە باشە ئەو مافیایانەی کە دروست بوون ئەو زەبەلاحانە و سەرمایەدارییانەی کە قوتی خەڵکەکەیان هەموو گوشیوە و مژیوە ئەو هەموو بێکارەیە هەموو نەخۆشیە برای ئێستا لە کوردستانە داماو ئەو کەسەی نەخۆشی نەخۆشێکی هەبێ نەخۆشەکەی لێیە بێ بە سەرەتان و ڕزگاری نابێ لە دەستی پارەکەی هەرچی پای کردووە لە عومری هەمەیدا بە دەرمانی ئەکسپایەر دەرمانی ئەکسپایەرەکەش ئەو کەسانە یەن کە خەستەخانەکانە بن بڕێوە سەرمایەی گەورەیە سەرمایەی حیزبی کوردستان داماوە بە معنای کەلیمە داماوە ئیتر چۆن ئەمە کابرا 5 ساڵی تر دەتوانی چ ئومێدێک بە ئێمە ببەخشی